هاولاتیان و گۆران خوازانی قەزای سەید سادق هاوشێوەی شارەکانی تر بە حەماسەوە بانگەشە دەکەن بۆ لیستی 132 بزوتنەوەی گۆران و بەشەوە ڕۆژ بەردەوامن لە هەڵواسینی پۆستەر و دروشمەکانی و ناساندنی کاندیدانی ئەو لیستە بە هاوڵاتیان. هاوڵاتیان و گۆران خوازان ڕایدەگەیەنن بزوتنەوەی گۆران ڕابردوی پاکە، نە خاکی فرۆشتە و نە شەریکی بەتاڵانبردنی نەوت و سامانی کوردستانە و نە میللەتی برسی کردووە، بۆیە بەردەوام دەبن لە پشتیوانیکردن لە گۆران هەتا کاروانەکەی دەگاتە دوا مەنزڵی سەرکەوت. من پێم وایە یەکێتی و پارتی قەترەیەکیان دەریایە پیسەکات، میلەتی کوردیان کردە چەتری شکای بەڕەشەبا. بزوتنەوەی گۆران نە نەوتی بردووە، نە سەروەت و سامانی ئەم وڵاتەی بردووە، نە کوڕی فەقیر و هەژاری داوەکوشت، نە غەدری کردووە لە میلەتە. پێویست ناکە یعنی وەکو ئەوان زۆر بچینە ژێرین. ئەم سەقافەت و عەقڵ و ڕۆشنبیری خەڵکی ئەم وڵاتە لەم هەڵبژاردنە حەقە دەرکەوێ. ڕیشی مەلامان نەسوتانووە، مامۆسامان نەداوەتە بەرشەق، زوڵمان لە کەس نەکردووە. پێویست ناکە ئەبێ سوپای بێگانەمان نەیانیاوەتە ناو وڵاتەکەمانەوە، لە سا پەنجای خاکی کوردستانمان نەداوە بەدەستەوە. من سەر بە بزوتنەوەی لیستی گۆرانم، فیدای گیانی کاک نەوشیروانم، بە پەنجەی شایەتمانم دەنگ دەدەم بە هیواکانم. 142,000 سڵاو لە گەلی کوردی زوڵم لێکراو، پێشکەش بە ڕۆڵەی لە شیر براو، پێشکەش بە دایکی جەرگ سوتاو. لەسەر پەیامی کاک نەوشیروان مستەفا، چکا پیاوێکی بەڕێز بووە، مێژ و پاک بووە، بۆ کەسێ نەبووە خیانەتکا، نە خاکی فرۆشتووە. پەیامی من بۆ ئەوەیە کورد هەمی بێتە پێشەوە بە یەک دەنگدەنگ با بە بزوتنەوەی گۆران بەو لیشانەی کە ئەتوانن زامنی دەنگی ئەو خەڵکە بن. تەبوو کە بەڕاستی ئەو مۆمە بۆ ڕۆشنایی هێنا لە دوای 25 حوتی 2009 خەڵک بە ئازادانە دەنگی خۆیدا، ئەوە بزوتنەوەی گۆران بوو. خەڵکی فێر کرد کە بە ئازادی دەنگی خۆی بدا.